راگەیەندراوی ناوەندی هاوکاری سەبارەت بەنامەی نوێنەری هەمیشەیی ئێران لە ڕێکخراوی نەتەوەیەک گرتووەکان بۆ ئەنجومەنی ئاسایش. بەپێی راپۆرتی هەواڵنێری تەسنیمی سەربەسوپای پاسداران، نوێنەری هەمیشەیی ئێران لە ڕێکخراوی نەتەوەیەک گرتووەکان بۆ پاساوی چالاکی سەربازی لە خاکی عێراق و پێشێلکردنی سەروەری خاکی کوردستانی عێراق و هێرشکردنە سەر بارەگای حیزبەکانی کوردستانی ئێران ڕایگەیاندووە. حیزبەکانی کوردستانی ئێران تیرۆریستن و لە خاکی کوردستانی عێراقەوە چالاکی تیرۆریستی دژی کۆماری ئیسلامی ئەنجام دەدەن. ئێمە سەرەڕای ڕەتکردنەوەی ئەموتە بێبنەما و پوچانەی نوێنەری ڕێژیمی ئێران ڕای دەگەیەنین. چی هێرشی موشەکی بۆ سەر بارەگاکانی ئێمە و چی پێشێلکردنی ئاشکرای سەروەری عێراق و هەرێمی کوردستان لە درێژەی سیاسەتی تێکدەرانە و ئاژاوە گێڕانەی کۆماری ئیسلامی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. لە ئێستادا کە ناڕەزایی جەماوەریەکان و لە سەرویانەوە ژنانی ئێرانی بۆ ئازادی و هەڵوەشاننەوەی یاسا جەژنەکان و هەڵاواردنی سیاسی و کۆمەڵایەتی خەباتێکی مەدەنی و ئاشتی خوازانە بەڕێوە دەبەن، سروشتی دیکتاتۆری و دژە مرۆیی ئەم ڕێژیمە بۆ ڕای گشتی جیهان زیاتر لە هەموو کاتێک ڕۆشن بۆتەوە. ڕێژیمی ئێران کە لە بەرامبەر ئەم ئاخێزە جەماوەریەدا دۆشداماوە، لە هەوڵی ئەوەدایە بە هەڵگیرساندنی شەڕ لە دەرەوەی سنوورەکان سەرنجەکان لەسەر کوشتار و سەرکوتی وەحشیانەی خەڵک لە شارەکانی ئێران بەلاڕێدا ببات. بە بارمتەگرتنی خەڵکی بیانی، بڵاوکردنەوەی دامپێدانانە تەلەڤیزۆنیەکان لەژێر ئەشکەنجا کە تەنانەت هاوڵاتیانی بیانیشی گرتووەتەوە، هەوڵن نەزۆکە تیرۆریستیەکان لە ئەوروپا لەلایەن بەکرێگیراوانی سەر بە باڵوێزخانەکانی ئێران، تیرۆری کەسایەتیە سیاسیەکان بەتایبەت ڕێبەرانی کورد لە ناوخۆڵ دەرەوە، پشتیوانی لە میلیشیا تیرۆریستیەکانی ناوچەکە و دەستێوردان لە کاروباری ناوخۆی وڵاتان، سیاسەتی بەردەوام و نەگۆڕی کۆماری ئیسلامیە. خەڵکی کوردستان کە زیاتر لە چوار دێیە قوربانی سیاسەتی کوشتار و تیرۆرە، ئەمڕۆ هاوشان و هاوڕێ لەگەڵ خەڵکی سەرتاسەری ئێران ئاخێزێکی سیاسی بۆ گۆڕینی ئەم دەسەڵاتە و دامەزراندنی ئێرانێکی دیموکراتیک دەست پێکردووە. داواکاری ئێمە لە ئەنجومەنی ئاسایش و سکرتێری ڕێکخراوی نەتەوەیەک گرتووەکان ئەوەیەکە پێشگیری جددی لە خواستی خەڵکی ئێران و کوردستان و دروشمی ژن ژیان ئازادی بکەن و سەرەڕای مەحکومکردنی ئەم ڕێژیمە تیرۆریست پەروەرە کورسی نوێنەرایەتی ئێران لە ڕێکخراوی نەتەوەیەک گرتووەکان وەربگرنەوە و نوێنەری ئێستای ئێران کە ئەندامی ئۆرگانی تیرۆریستی سوپای پاسدارانە دەربکەن. ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێران 21 ڕەزبەری 1401 هەتاوی